سلاو لوانیم جارا دینا سرباسی تابد مندی جی تیبل وقت از دارین همو کمپوننت یک لجاوا تابد مندی هیا بوی مالی رباسی او تابد مندیانا دکین که گرنگن لناو جی تیبل وکو فونت و سایز و رنگ و امان وقت دبینی لیره امت جی تیبل اک من بکار هنوا اصلا هم اگر بمانو تابد مندی ام جی تیبل بگارین توانی کلیکی لسر پی راستو خول لیره تابد مندی کانی دردکه بوی لیره من دتوانم برگاه اکتریش او تعبد من ديانا ببينم كليك الراس بلا سري دواتر لخواري خواروا لبشي بروبرتي لبشي بروبرتي همو تعبد من ديكان دردك كليك الراس لخواري خواروا بروبرتايز دواتر ليرا لبشي بروبرتي ام بلس انا همو تعبد من دين دردك كليك لسركا اما همو تعبد من ديكان ليرا بایندین واتا چی واتا او اکسیسی نو تیبلکا واتا وکو باگراون سیل ایدیتر و امانا واتا بوردر واتا اوشتانی که تایبتن بسایزو کونتنتی تیبلکا ایوینت واتا تایبتا با اکشن و کود تایبتا با کودینی تیبلکا بلام لبشی پروپیرتی همو کوکراوی اوانا لیره بلام کومل تایبت مندی گرین که ایمه تنها باسی اوانا دکن سرطا باگراوند اگر بتوی باگراوندی تیبلکه بگاری پیویست لیره لرگای باگراوندو بگاری بانون لیره رنگی کلب جره گریمن ام رنگی سوره حالب جرم پامایی دواتر لیره بوردرکا چک بوردر با بکرده که چون بتوی لین یک دانی بدوری تیبلکه اگر بتوی لکورنکا نو بشوی گوشه نبید او کلیک لیره بکه واتا بشوی راوند بید و لیره دوانی پانیکی دیاری بکی اوکی دواتر دستین سرباسی فونت لیره که بتوی فونتی تیبلکه بگاری و ستایلکه بگاری لگه سایزکه لبشی فورگراون تو اتوانی رنگی نوسینکانی نو تیبل بگاری رنگی نوسینکانی نو تیبل بانا من دیکم با رنگی زرد بید بانمونم دواتر لیره تیبل مودل اما زیادر با مودلکانی تیبل کومل اکستایل و امانی پیده بلام زیادتر لرگای کود و معاملی لگل کهین باشتره و اتا آسانتر دتوانی معاملی لگل کهین بانمونه لیره لطیبل سیتینگ دتوانی لیره تایبدمندی دستکاری کهین وکو چی وکو تایتل کن و آیا او تایتلانه ایدی تیبل بیا خود نه که دلی ایدی تیبل و اتا بو ای رگه نده جاره کتر اوانه دستکاری کهین تایتل کن و اتا که دبل کلیک کر و اتا اینیبل بید اگر اوکی بکی پاشن لیره رانی بکن بزنین اوتپوت که چیه با ای گران کاری کن ببینین که کلیکی بکی لسر لیره تو نتوانی لیره که دبل کلیک بکی راست و خو نتوانی تایتلکن چی بکی سیالکی اینیبل که با چی چکا اما اینیبل من کردو ایدی تیبل که من چکا که من لده لیره اگر سری کن کمالک تعبت مندی من پیدا بوردر من پیدا برنگیشین و لیره رنگی فورگراوندکی زرد و باگراوندکی پامایی بوشوه است اگر بمانوه کامل تعبت مندی تر دستکاری که این بانمونه تعبت مندی امانه بگارین و اگر بتوی فونتی تیبل هیدر بگاری چون بمانوه فونتی تیبل هیدر بگارم است دین سرباسی آنش بلان پیشتر سرطا باسی کامل تعبد مندی تر دکین بانمونه اوهی که زور بکرده اوهی که اوتو سکرول اوهی که پیویست چگت کرده به اوتو سکرول با چی بکرده با اوهی که تک داتا کن زیادر ده به لحجمی اوهی که در دکه اوه پیویست سکرول اگده ابنوی با اوهی داتا کنی تریش ببینی و سیل ایدیتر لیره دتوانی واب که تعبد مندی خانه اک دیاری بکی لرگای کودینه ها سیل سیلکشن اینیبل واتا اگر رگه بده خانه خانه اینیبل ای که واتا اگر اما چک کم جاریک تر رنی کم ها واتا تو توانی که کلیکم که لسر داتا کن تو توانی خانه بخانه داتا کن کلیکی بلام اگر لای بم دتوانی رو بای رو بسر داتا کن بروی بوی لیره من لای دبم چک اکا کولوم کون او راستو خود دیفولت کون تکا کولومی او کلمانه دجمره کلسه تیبلکه هیا با دیفولت کلم مدلویت من کامل یک تعبدمندی دیدی به کلم لرگه کودین و زیادر
لێرە ئەگەر بتەوێت ڕێگە بدەیت کۆڵۆمێک هەڵبژێری سەلێکت بکەیت، ئەوە پێویستە چێکی بکەیت. لێرە کێرسەرمان هەیە، ئەگەر بتەوێت لە ڕێگای کێرسەرەوە بتوانی کاتێک کێرسەر واتەوەی ماوسەکە بگۆڕی، کاتێک دیخەیت سەر جێی تێبڵەکە، ئەوە کۆمەڵێک کێرسەر هەیە، تۆ دەتوانی لێرە دەستکاریان بکەیت. ئەوەی کە گرنگە دراگ ئینەیبڵ، واتە ئەگەر بتەوێت خانەیەک دراگی واتە ڕای کێشی بۆ شوێنێک، ئەوە ئەگەر بتەوێت سەپۆرتیکە پێویستە دراگەکە ئینەیبڵ بکەین، یاخود درۆپ، دراگ و درۆپمان هەیە، توانی درۆپەکەش ئینەیبڵ بکەین. دواتر لێرە کۆمەڵێک تایبەتمەندی ترمان هەیە، وەکو چی ئیدیتن کۆڵۆم لەگەڵ ئیدیتن ڕۆ. واتە ئەگەر بتەوێت دەستکاری کۆڵۆمەکان بکەیت لێرە، دەتوانی کۆمەڵێک ژمارە هەیە پێی بدەیت، واتە کۆڵۆمەکان بە ماوس بتوانی دەستکاری بکەیت. ئینەیبڵ مەبەستمان لە ئینەیبڵ چییە؟ واتە کاتێک ئەمە ڕام بکەین لێرە، کە دەبڵ کلیک ئەمایان بکەینەوە، کە دەبڵ کلیک لە هەر خانەیە بکەیت، ئەوە خانەکە خۆی چالاک دەبێت. واتە ڕێگەمان دەدا کە دەبڵ کلیک بکەین لەسەر هەر خانەیەک، واتە ئینەیبڵە. بەڵام کاتێک کە ئەمە بکەین بە ئینەیبڵەکە لادێمی بکەین بە فۆڵس، ئەوە ڕێگە نادات کە تۆ خانەیەک هەڵبژێری، واتە ناتوانی کلیک لە هیچ خانەیە بکەی بەو شێوەیە. دوایەوە ئەمە ئینەیبڵ دەکەم. لێرە فۆکسەبڵمان هەیە. فۆکسەبڵ بۆ ئەوەیە کاتێک کە پرۆگرامەکە ڕەن دەبێت، ئایا ڕاستە و خۆ فۆکس بکەیتە سەر جێی تەیبڵ یاخود نا. سامن لام داوا گەر بتەوێت فۆکسەبڵ بێ، ئەوە کاتێک ڕەنی دەکەی کە ئۆکەیت کرد، ڕاستە و خۆ فۆکسەکە دەکەوێتە سەر تەیبڵەکە. بەڵام ئەوەی کە زۆر گرنگە بەلامانەوە ئەوەیە کە گریت کەلەر ئەو هێڵە بچڕانی نێوان لاینەکانە بەکاری دێنین، و هەروەها سایز و ماکسیمم سایز لەگەڵ مینیمم سایزمان هەیە، سپەیسی ناو خانەکانمان هەیە، تۆ دەتوانی لێرە دەستکاری بکەی. ئەمەیان زۆر گرنگە. ئۆپاک کاتێک کە تۆ باکگراوندێک لێرە هەڵدەبژێری، پێویستە ئۆپاکەکە کلیکت لەسەر کرده بێت. بۆچی؟ چونکە ئۆپاک ڕێگەت بۆ دەدا شەیپەکان پڕکەوە بوو ڕەنگی باکگراوندی کاڵت بژاردو. لێرە گەپ تەوێت سپەیس دابنی لە نێوان خانەکان، ڕۆ مارجین واتە سپەیس لە نێوان ڕۆیەکان دابنی ببورن، ئەوە دەتوانین لێرە ژمارەیەک دابنەی دەبێتە سپەیسی نێوان ڕۆیەکان. بۆ نمونە گەڕەنی بکەم، دەبینی لە نێوان ڕۆیەکان کۆمەڵێک سپەیس دادەنێ. سپەیس بۆچی؟ بۆ نێوان ڕۆیەکان. واتە ئەگەر ئەمە ڕۆی بێت لێرەوە بۆ ئێرە پێنجم داناوە، تۆ دەتوانی دەستکاری بکەی. دواتر لێرە ڕۆ سەلێکشن ئەڵەوەی چۆن لە ڕێگای کۆڵۆم هەمان بوو کە ڕێگەمان دەدا کۆڵۆمێک سەلێکشن بکەین، ئەوە لێرەش بە هەمان شێوە تۆ دەتوانی ڕۆ سەلێکشن بکەی، واتە ڕۆیەک هەڵبژێری. و دەتوانی لێرە سۆرتەری ڕۆ بکەی، و لێرە سەلێکشن باکگراوند. ئەوە گرنگە. کاتێک کە من کلیک لێرە دەکەم لەسەر جێی تەیبڵەکە، چۆن بمەوێت ئەو ڕەنگە بگۆڕم؟ ئێستا ئەم ڕەنگەی ئێرە شینە، چۆن ئەم ڕەنگە بگۆڕم؟ بارزی خۆم ڕەنگەکە بگۆڕم. کەواتە لێرە کلیکی ڕاست بکە لە بەشی سەلێکشن باکگراوند، تۆ دەتوانی ڕەنگەکە بگۆڕی بۆ ڕەنگەی کە دەتەوێت. بۆ نمونە دەیکەمە ڕەنگێکی سەوز بەو شێوەیە. وە سەلێکشن فۆرگراوند، واتە کاتێک کە ماوسەکە دەخەیە سەر ڕۆیەک، ئەوە باکگراوەندی ئەوەی کە هەڵبژاردە دەبێت بە سەوز ڕەنگەکەی بکەین بە چی؟ ڕەنگەکەی دەکەین بە ڕەش. کەواتە ئەگەر ئێستا ڕەنی بکەینەوە جارێکی تر، دەبینین لێرە کە کلیک لە هەر ڕۆیە بکەم دەوێت بە سەوز، و نووسینەکەی ناوی دەبێت بە ڕەش. کەواتە ئەمە پێی دەڵێن چی؟ ئەمە سەلێکشن باکگراوند و سەلێکشن فۆرگراوند. ئێستا ئەوەی کە زۆر گرنگە ئەوەیە چۆن بمانەوێت تەیبڵ هێدەر بەکاربێن، وەک ئەوەی کە لێرە هەمانە. تەیبڵ هێدەر بۆ بەکاردێنین کە بەس ببورن شتێکی ترمان بیچوو لێرە شۆ هۆریزۆنتڵ لاینمان هەیە لەگەڵ ڤێرتیکاڵ. ئەگە بتەوێت هێڵە ئاسۆی ستوونەکان دەرکەوێت لە نێوان تەیبڵەکان، ئەوە پێویستە ئەمانە چێکردبێت. دوای ئەوە باسی تەیبڵ هێدەر دەکەین. تەیبڵ هێدەر واتە چی؟ چۆن بمانەوێت فۆنتی ئێرە بگۆڕین، چۆن ئەم فۆنتە بگۆڕین. کەواتە لێرە دەسمە بەشی کۆنستراکتەر لە ڕێگای کۆدەوە، دێمە بەشی کۆنستراکتەر، ئەم دێر کۆدە دەنووسم سەرەتا جێی تەیبڵ هێدەر، پاشان ئۆبجێکتێک، ئینجا ناوی تەیبڵەکە. ئەمە چییە؟ ناوی ئەو تەیبڵەیە کە هێناومە ئەم تەیبڵی کە ئیمپۆرتم کردووە. واتە جێی تەیبڵەکە لێرە دەردەکەوێت کە ناوی تەیبڵ ئیمپلۆییە.
کات منای جی تیبل که لیره گیت تیبل هدر بکات دواتر لیره اوبجکتی هدر اگه بته فونت که بگوری بله سیت فونت پاشا نیو فونت لیره سیت های بدمندی منه نیو فونت که پیسته نیو فونت که بزنی دواتر ستایلی فونت که ایتالی که رومانی که یعن بول دا ریگولر هرشتی که دواتر لیره سایزی فونت که توانی دستکاری بکی که امانت که لیره تو توانی برزوی خود اسمن اگر بمیوه فونت که بکم با 12 لیره و فونت که کردو با اریال لیره رانی دکم جاری کتر که کلیکم که لسری راستو خو فونت که دیگه با 12 و بولدیشه کلیکی لسر که لیره تعبد مندی هدرکه دردکه بیه بلا هم اگر لایدین اما دیسابل کن لیره دبینیم بای دیفولت فونت اکی پیاده و کوی که لیره دیاره و اتا فونت که باشه وی هدری تیبلکه بلا هم اگر چالاکی کن لیره گران کاریکان دردکه بیه باشه وی که لیره بولد بوا با یو هم سوتن لبینی بید لوانکانی داتو باسی تعبد مندی کمپوننت کانی تریش دکنیم.